دیارەوە و زەر و زیانەکانی لافااو ئەم جارەکە لە سنووری داری گرمانەوە تابەتی لە کەلارەکە دروست بوو بێگومان زەرری بۆ ئەما بۆ لەبەرەوەی پرۆژیەک ما کردو لە پشتێنی سەوزی کەلارەکەی تە سەروی کەلارەوە کە چلو دو دوان مۆبری دههزار نەما میتیایە بەداخەوەی سە زیاتر لە دو سەمەتی لە سیاجەکەی ڕووخاوە کۆمەڵی دارمان لەو ناوایە تیا چووە.